ئازیزەکانم، سڵاوتان لێبێ، هیوادارم باش بن. ئەم وانەیەینە سەر کارەکان، کاری ڕابردوو، بە تایبەتی ئەم سێوانەی کە ماومانە، کاری ڕابردوو، ڕانەبردوو لەگەڵ داخوازی. ساڵی پاریش خوێندوتانە، یەک تۆز بە جیاوازێکی کەمەوە ئەم ساڵ زیاتر لەسەریا ڕۆین و کارەکانیش ئێمە توانین وردتری کەینەوە. بۆ نمونە لە کاری ڕابردووە کە ئەمڕۆی خوێنین، کە هەموو ئەم کارانەش بێگومان لە چاوگۆ دروستەکران کەوانەی پێشوو لەسەری ڕۆشتین. ئەو واتام سێ بابەتە بەستراوەتەوە بە چاوگەوە بە شێوەیەک لە شێوەکان. با من ئەم پارچە نووسینە بخوێنمەوە، دواتری شەرحەکەین. کار لە ڕووی دەم و کاتەوە. لە ڕێزمانە کە وشەی دەمتان گوێ لێ بوو یەعنی کات. باشە، هەر وشەیەک لە ناو بوارەکەی خۆیە تایبەتمەندی خۆی وەرەگرێ. باشە، کە ئێمە وشەی دەم بەکارێنین لە ناو ڕێزمانە جیایە وەک لە ژیانی ڕۆژانەمانە. تەنانەت کاتیش خۆی لە ناو ڕێزمانە جیایە و لە دەرەوە جیایە. بۆیە ئاگاداری ئەوە بن کە ئەڵێین دەمی ئەم کارە چییە، واتا کاتی ئەم کارە چییە، ڕابردووە یان ڕانەبردوو، کە بێگومان ڕابردوو ڕانەبردوو لە ناو ڕێزمانە هەیە وەکو کات. باشە، کاری ڕابردوو. مام هێمنی شاعیر لە پێشەکی دیوانی تاریک و ڕووندا نووسیویەتی و دەڵێت، کە هێمن ئەو شاعیرە بوو کە ئەمساڵ خوێندمان، یەکێک لە کتێبەکانی ناوی تاریک و ڕوونە، ئەڵێت من بۆ خۆم لە ئەزموونی پیاوێکی دنیادیدە و کۆنساڵ کەڵکم وەرگرت و توانیم بەشێکی زۆر لە دەغڵ و دانی خۆمان لە ڕزین و زایەبوون ڕزگار بکەم. بەهار درەنگ بوو. هەوا گەرم ببوو، بەڵام بەفر ئارەقیشی نەدەکرد. ڕۆژێک چوومە مزگەوت. تەماشام کرد پیرەپیاوێک بە تەنێ لە تەنیشت سۆبە سارد و سڕەکەی هەڵکوڕماوە. هەڵکوڕماوە، ئەها کەسێک کە دائەنیشێت و باوەشەکا بە ئەژنۆکانیا، دەست هەردوو دەست ئێنێتەوە یەک و خۆی بچووکەکاتەوە، بە تایبەت کە یەکێک سەرمایە بێ واکە، وەکەوەی کە خۆی لە سەرماکە پارێزێ، ئەوە خۆی گرمۆڵە بچووکەکە یان هەڵە کوڕمێ، مەبەستی ئەوەیە. هەر منی دیت گوتی منداڵی ئەو زەمانە ئێمەی پێ خەرفاوە، یانی خەڵەفاوە. گوتم مامە گیان چ قەوماوە؟ گوتی بەسەری تۆ ئەوە چەند ڕۆژە بەو کوڕانەی خۆم دەڵێم بچن بەفری سەر ڕەپستەکەمان کون کون بکەن، گوێشم نادەنێ. گوتم جا بۆ کون کونی بکەن؟ جا بۆ کون کونی بکەن؟ گوتی بۆ تۆش نازانی؟ گوتم ناوەڵا. گوتی کە ساڵ درەنگ بوو هەرد گەرم دادێ و هەڵمێ دەکات. هەرد یانی شاخ و کێو. هەرد گەرم دادێ و هەڵمێ دەکات. بەفریش نایەڵێ هەڵمەکە بێتە دەرەوە، لە ناو خۆیدا دەگەڕێتەوە و دەغڵەکە دەسووتێ. ئەگەر کوون بکرێ هەڵمەکەی دێتە دەرەوە ناسووتێ. قسەی مامە پیرەم بە دڵیەوە نووسا، بەڵام کارەکە زۆر گران بوو. بەفرەکە ئەوەندە ڕەق بوو بە لۆسە کوون نەدەکرا. بەڵام پاشان تێگەیشتم پەندی پێشینان چەند ڕاستە کە گوتویانە دەستی ماندوو لەسەر زکی تێرە. ئێمە زۆر ئیشمان بە مانای ئەم چیرۆکە نابێ کە باز لە جۆرە کارێکەکە کە تایبەتە بە کاروباری گوند. یانی ئێمە لە شار پێویستمان بەم جۆرە کارە نابێ. ئەگەر کەمێک ناڕۆن و نامۆیە بۆتان پەیوەندی بەوەوە هەیە کە پەیوەندی بە دەغڵ و دان و ئەوانەوە هەیە کە هەمویان ئیشی تایبەت بە خۆیانە هەیە و لەو فترەی کە ئیتر زستان وردە وردە نامێنێ و ساردی کەمە بێتەوە بێ بەرەو بەهارە چێ، کە ئیتر بەهاریش وردە وردە گەرمە بێ. باز لەوەکە ئەگەر بۆتان نامۆیە ئاساییە. ئێمە ئیشمان بە چییە؟ بە کارەکان هەیە لەم پەرەگرافەیە، کە کارەکانیش چین؟ زۆربەیان کاری ڕابردوون. بۆ نمونە ئەڵێ چی؟ من پێ کەڵکم وەرگرت، کەڵکم وەرگرت. تۆ هەر بیر لەم قسەی بکەرەوە. بۆ نمونە ئەڵێی من لەو وانەیە کەڵکم وەرگرت، سوودم وەرگرت. ئەوە هەستەکەی ئەو کارە لە کۆنا بووە، ڕابردووە، یعنی شتێکە بووە و تەواو بووە، یان هێشتا نەبووە، بەیانی و دوو بەیانی و ئەوانە بێ. بێگومان وەرگرت. هەر کە ورد بین و لی ئەزانین کە کارەکەمان ڕابردووە ڕانەبردوو نییە یعنی ڕووی یاوە. هەموو ڕستەکانی تریش بەم شێوەیە بۆ منە ئەڵێ ڕزگار بکەم ئەمەیان لێرەیە ئەبێ بە هین ئەبێ بە جۆرێک لە داخوازی بۆ خۆی ئەهام بکەم چونکە زۆر جار کەسێک فەرمان بەسەر خۆشیاکە ئەبێ سعی باش بکەم بۆی دەرچم ئەبێ کارەکەم بە باشی ئەنجام بەم. بەهار درەنگ بوو، گەرم بوو بوو، ئارەقی نەدەکرد، ئەمەشیان هەر ڕابردووە. ئەها ئەڵێ بەفرەکە ئارەقەی نەدەکرد، یان بۆ نمونە تۆ ئەڵێی ئەو کاتەی کە یاریم دەکرد زۆر بەهێز بووم یعنی ماندوو نابووم ئەو کاتی کە یاریمە کرد زۆر زۆر یاریزانێکی باش بووم یاریم دەکرد ئەلەویە کاری ڕانەبردوو نییە تۆ باسی کۆنەکەی هەر یەکێک لەمانە جۆرێکن لە کاری ڕابردوو دوایی ئەمە سەریکە چییە چوومە تەماشام کرد ئەها هەنێکیان ئەبینین کە سادەیە بۆ نمونە کرد بەڵام لێرەیان نەدەکرد ئەمەیان شتێکیکی پێوەیە کە دواتر یەمە سەری. زۆر وشەکانی ترش هەڵقوڕماوەش دیسان کارێکە کە من باسم کرد. دیت دیتن یان بینی. گوتی گوتی گوتیش چییە؟ ها ئەڵێ ئەو گوتی یعنی هەستەکەی کە پێشتر پێی وتووی ڕابردووە نەک بڵێ ئەگەر بۆ ڕانەبردوو وایە ئەیوت دەڵێت لەویایە گوتی نامێنێتەوە. ئاوا گۆڕانکاری بەسەریا گوتم کاری تریشی تایە با لە خستنە ڕۆکەش بخەینەوە چونکە دواییەتە سەریم ئەگەر بەوردی لەو نووسینە وربینەوە دەبینین کۆمەڵێک کاری ڕابردووی تێدایە کە دەتوانین هەندێکیان دەستنیشان بکەین وەک کەڵکم وەرگرت توانیم گەرم ببوو ئارەقیشی نەدەکرد چوومە، هەڵکوڕماوە، دیت، نووسا، خۆش بوو. ئەمیش دیسانەوە لێرە کە ئەڵێ هەتا دوایی، هتد. دیارە هەمووشمان ئەو ڕاستییە ئەزانین کە کاری ڕابردوو کارێکە ڕوودانی ئیشێک پیشان دەدات کە بەر لە کاتی ئاخافتن ڕووی دابێت. واتە مرۆڤ کارێک دەدوێت، واتە مرۆڤ لە کارێک دەدوێت، ببورن، کە ڕووی داوە و کاتەکەی بەسەر چووە. ها لە کارێک دەتوێت باسی کارێکمان بۆ بکە کە ڕووی داوە و کاتەکەی بەسەر چووە. ئەمە کاری ڕابردووە بەڵام ئەگەر ڕووی نەدابێ ئەوەیان ڕانەبردووە. بەڵام سەرەڕای ئەوەش کارە ڕابردووەکان هەرچەندە لە ڕابردوودا ڕوویان داوە جیاوازییەک لە کاتی ڕوودانیان هەیە. بۆ نمونە لە ڕستەی من بە خۆم لە ئەزموونی پیاوێکی دنیادیدە و کۆنساڵ کەڵکم وەرگرت و توانیم بەشێکی زۆر لە دەغڵودانی خۆمان لە ڕزین و زایەبوون ڕزگار بکەم. هەردوو کاری کەڵکم وەرگرت توانیم ڕوودانی کارێک پیشان دەدەن کە بە تەواوی لە دەمی ڕابردوودا ڕوویداوە و کۆتایی هاتووە، ئەم جۆرەش ناو دەنێین ڕابردووی نزیک. ڕابردووی نزیک چییە؟ یانی هەست دەکەین کە زۆر زۆر سادەیە یانی ها وەرگرت توانی کرد برد خوارد هەموو ئەو چاوگانە ئەها ئێمە لە بەشی چاوگە وتمان خوێندن نەکەی لێکەرەوە بێ بە خوێند کە قەدی چاوگەکەیە لەگەڵ کاری ڕابردووی نزیک خوێند کاتە کاتی کاری ڕابردووی نزیک چۆن دروستەکرا یان چۆن ئەمان دۆزیەوە بە لێکردنەوەی نونی چاوگ ئەمە کاری ڕابردووی نزیکەکە لێرەشە ئاماژەی پێەیە ئەجا جۆرێکی تری کارە ڕابردووەکان لە ڕستەی بەهار درەنگ بوو هەوا گەرم ببوو بەفر بەڵام بەفر ئارەقیشی نەدەکرد. کارەکانی گەرم ببوو، ئارەقیشی نەدەکرد، دوو کاری ڕابردوون، بەڵام لە ڕووی دەمی ڕوودانیان لە ڕابردوو جیاوازییان هەیە. کاری گەرم ببوو یان گەرم بووبوو، ئەمە هەردووکیان یەک شتن، یانی فەرقیان نیە، گەرم ببوو یان گەرم بووبوو. کارێکە ئیشێک پیشان دەدات کە دەمی ڕوودانەکەی دەگەڕێتەوە بۆ ماوەیەکی درێژی بەر لە ئاخافتن، بۆیە ناوی دەنێین ڕابردووی دوور. ئەگەر ئەو بووەی پێوە بوو ئەبێ بە ڕابردووی دوور بوو بۆ مناڵی خواردبوو کردبوو گرتبوو نەدیبوو بینی بوو ئەو بووەی پێوە بوو ئەو بووە ئەبێ بە کاری ڕابردوو ڕابردووی چی ڕابردووی دوور ها تقریبا لەسەر یەک ئاواز و مۆسیقاشە ڕابردووی دوور بوو ئەو وەی تایە بەڵام ئارەقیشی نەدەکرد نەدەکرد هەرچەندە ڕوونەدانی کارێک لە ڕابردوودا پیشان دەدات بەڵام ڕوودانەکە یان ڕوونەدانەکە هەر بەردەوامە کاتێکی دیاریکراو نییە کە کۆتایی بە ڕوودانەکە بهێنێ. بە واتایەکی دیکە ئیشەکە لە ڕوودان و لە ڕوونەداندا هەر بەردەوامە، ئەو جۆرە کارە بە کاری ڕابردووی بەردەوام ناوبرێ. مەبەستی چییە لەمە؟ مەبەستی ئەوەی کە. ئەو کارە بە جۆرە لە جۆرەکان بەردەوامی هەیە یعنی بۆ ناڵێی کە خۆر هەڵدەهات یعنی کاتی خۆر هەڵاتنەکە من لە باخەکە وەرزشمە کرد ها تقریبن باسی ماوەیەکی دیاریکراوەکە یان بۆ مناڵی کە کارم دەکرد براکەم لە ژوورەوە یاریە کرد یاری دەکرد ئەها لەویا هەردووکیان ڕابردوون پێی وترێ ڕابردووی بەردەوام چونکە جۆرێک لە بەردەوامی تایە تو بۆ ئەها کە تۆڵی کە یاریمە کرد یان کە کارمە کرد کارم دەکرد براکەم یاری ئەکرد ئەو لەویایە بەچی ناسینەوە بەو دەیە ئەها نەدەکرد ئەوە لەویایە نەرێیە بۆیە ئەڵێین نا کەواتە ئەم جۆری ڕابردووی سێمە ڕابردووی بەردەوام ئەڵێین ئەو دەی ئەخەینە پێشەوە دەکرد دەبرد دەخوارد دەگرت. لە ڕستەی، ڕۆژێک چوومە مزگەوت، تەماشام کرد پیرەپیاوێک بە تەنێ لە تەنیشت سۆبە سارد و سڕەکە هەڵکوڕماوە. چەند کارێکی ڕابردوو هەیە، بەڵام ئەوەی ئێمە مەبەستمان بێت کاری هەڵکوڕماوە، هەڵکوڕماوە. ئەو کارە ڕوودانی ئیشێک لە ڕابردوودا دەخاتە ڕوو، کە شوێنەوار و ئەنجامەکەی هەتا دەمێکی نزیک لە کاتی ئاخافتن هەرەمێنێت. ئەم جۆر کارەش پێی ئەوترێت ڕابردووی تەواو. ئەها ڕابردووی تەواو. تەواو چییە؟ ئەوەیە کە ئەو وەی پێوەیە، ئەم وەی پێوەیە. وە. بۆ نمونە خوارد، خواردووە، گرت، گرتووە، بردووە، نووستووە، ئەو وەی پێوەیە لە کۆتاییەوە. ئەم چوار جۆرەی ڕابردوومان هەیە باشە ئێوە ڕەنگە پێتان وابێ کە ئەم بابەتە زۆرە خایەنێ بەڵام هەر ئەوەیە کە ڕوونکردنەوەی زیاتری لەسەریاوە گینا ئەم کاری ڕابردوو و دۆزینەوەکەی لە هەمویان ئاسانترە ئەم چوار جۆرەمان هەیە ئا لە دەستورەکە شاڵێ کاری ڕابردوو کارێک یان ئیشێک ڕاگەێنێ کە لە کاتی ڕابردوو واتا بەر لە کاتی ئاخافتن یانی بەر لەوەی کە ئێمە قسە بکەین کارە ڕابردووەکە ڕووی یاوە کە ئەمیش چوار جۆرە ڕابردووی نزیک کە هیچی پێوە نییە بۆ نمونە گرت خوارد ها زۆر زۆر سادەیە ڕابردووی دوور کە بووی پێوەیە خواردبوو گرتبوو نووسبوو ڕابردووی بەردەوام ئەم دەی پێوەیە ڕابردووی بەردەوام دەکرد دەخوارد دەبرد دەنووست بەڵام ئاگارتان لێبێ دەکەم نا دەکەم لەوێ ڕانەبردووە بن تۆ ئەڵێی یاری دەکەم یعنی یان ئەو کاتە خەریکی یاری دەکەیت یان ئەوەتا بۆ بەیانی ئەوانە بۆ نمونە دایکت پێ دەڵێ بەیانی چیەکی ئەتوانی ژوورەکەت پاکەیتەوە ئەڵێی بەڵێ بەیانی ژوورەکەم پاک دەکەمەوە دەکەم ئەها لەویایە ئەویان ڕانەبردووە بەڵام ئەگەر تۆ ڕا ئەم ڕابردووە وڵی دەکرد ئەوە لەویا ئەو جیاوازیان هەیە ڕابردووی تەواو ئەویان وەی پێوەیە خواردووە برتووە گرتووە ئەم خشتەیە هەوڵبەن لەبەری بکەن چونکە ئەم ئەمە یاسایە یعنی گۆڕانکاری تیا نییە لە ئیتر هەموو زمانی کوردی کارە ڕابردوەکەی لەسەر ئەم جۆرانە داڕژراوە جۆری پێنجەممان نییە ئیتر هەر ئەم چوار جۆرەیە ڕابردووی نزیک هات ها سادەی هیچی پێوە نییە نیشانەکان هات هەر خۆی بە بە ڕووتی ڕابردووی دوور نیشانەی لە پێشەوە نییە لە دواوە هەیەتی هاتبوو هاتبوو ڕابردووی دوور نیشانە لە دوایەوە هەیە لە پاشەوە ڕابردووی بەردەوام نیشانە لە پێشیەوە هەیە لە پاشەوەی نیەتی دەهات باشە هات هاتبوو دەهات چوارەم ڕابردووی تەواو هات هاتووە ئەمان نیشانەکەی لە دواوە یان هێنا هێناوە باشە ئەم چوار جۆرەیە باشە زۆر زۆر ئاسانە یەک تێبینیشتان بەمە لەسەر ئەم دوانە ئەگەر کارە ڕابردووەکەمان ڕابردووی تەواو ت و د بوو ئەوە دوو واودانین بەڵام ئەگەر ئەلف و یا بوو یەک واودانین ئێستش لە نمونەی زیاترە بۆتان ڕوونەکەمەوە. باشە بۆ ئەوەی کە بۆ ئێوەش ئاسان بێ چوار جۆرەکەی کاری ڕابردوێنینەوە بەڵام پێشتر با چاوگێک وەرگین بۆ هەیمویان بۆ نمونە چاوکی گرتن چاوکی گرتنمانەیە بۆ کاری ڕابردووی نزیک وەکو وتمان ڕابردووی نزیک ئەم گرتنە وەرگین تەنها نەیەکی لەکەینەوە ئەم پێشتری لە چاوگەکەی باسمان کرد نەیەکە لەکەینەوە گرتەمێنێتەوە تاو ئەمە ڕابردووی نزیکە هەر ئەوەنە. باشە نمونەیەکی تریش ئەگەر بێنینەوە بۆیی هەرێکیان دووبێ بۆ نمونە خواردن خواردن نێکە لێکەرەوە ئەبێ بە خوارد هەردووکیان ڕابردوو تەواو تەنها نێکە لێکەیتەوە ڕابردووی نزیک ئاوا دۆزرێتەوە هەرێکیش لەوانە بکەیتە ڕستەوە کۆترەکەم گرت نانەکەم خوارد. زۆر زۆر ئاسانە باشە ئەم گرتنە وەرەگرین بۆ هەمویان بەڵام بەشی دووەمی نمونەی تری بۆینەوە بۆ ڕابردووی دوور ڕابردووی دوور ئەمەیان گرتەکە وەرەگرین چونکە ئیتر هەمووی ئەبێ ڕابردوو بێ لەگەڵ نیشانەی دوور چی بوو ئەگەر وتمان نیشانەی ڕابردووی دووری بخەینە سەر بوو بوو گرتبوو باشە یەکسەر گرتبوو ئەبێ بە ئەو بواخەیتە سەر ئەم کارە ڕابردووە نزیکە و کاری ڕابردووی دوورمان بۆ دروستە بێ نمونەیەکی تریش بۆ نمونە بڕینمان هەبوو ئەیکەین بە نونەکە لێکەینەوە بێ بە بڕی بوو بڕی بوو هەر ئەوەنە باشە ڕابردووی بەردەوام ئەمەیان نیشانەکە لە پێشەوەی ڕابردووی بەردەوام دەیە بۆ نمونە گرتنەکە گرت ئێنین لە پێشەوە دەیدانین دەگرت باشە دەگرت نمونەیەکی تریش بۆ نمونە سڕیمانەیە ئەبێ بە دەسڕی ئەو شوشەکەی دەسڕی ئیتر دەسڕی دەبڕی دەخوارد هەموو ئەوانی تریشی بۆ بێ ڕابردووی تەواو ئەمەیان ئەو وەی پێوەیە ڕابردووی تەواو بۆ نمونە گرت ئەڵێی گرتووە گرتووە خواردووە بردووە لە کوێ ئەها ئەو دوو نمونەی جیاوازیەکی هەبوو ئەگەر کۆتا پیتی ئەمە لە جیاتی تێکە ئەلف یان ی بوو بۆ نمونە سووتامان هەیە سووتا سووتا ئەمە تا ئێستا ڕابردووی نزیکە وایە چونکە هیچ پێوە نییە ئەها ئەم کۆتا پیتەی ئەلفە بۆیە لێرەیە بێ یەک واو دابنین بەڵام ئەگەر ت بوو یان د بوو ئەبێ دوو واو دابنی بۆ نمونە ئەمەیان مرد مردووە ها د و ت بوو ئەبێ دوو واو دابنین ئەگەر د و ت بوو تەنها د و ت ئەگەر ئەلف و بۆ نمونە بڕی ئەگەر ی بوو ئەگەر یش بوو یەک واو دانین تێبینی قورس نییە باشە لە خۆتانی قورس مەکەن ئەگەر ت و د بوو دوو واو دانین ئەگەر ئەلف و ی بوو یەک واو دانین سوتاوە بڕیوە گینا هیچ فەرقیش ناکە ڕابردووی تەواو هەر هەر ئەوە نەیە فەرقەکەی ئەو یەک واوەیە هەموو بابەتەکەمان ئەمەیە یەک تۆز درێژتر کراوەتەوە لە ساڵی پاڵ ئەگینا هیچ قورس نییە و ئێوەش ئیتر یەتەوە بەردەمتان کاتیکە بەتایبەت ئەو ڕاهێنانانەش حل بکەن جێگەی زۆر راوە ئەگینا زۆر نییە باشان مەڵێن زۆر زۆر ئەها بۆشایی زۆر زۆری تایە هیوادارم ئێوەش بە باشی تێگەیشت بن بابەتەکەش ئاسان و لە خۆتانی قورس مەکەن سپاس بۆ گوێگرتنتان.